هەمووتان باش، بە هیواین کە زۆر زۆر باش بن. زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵ زیتەڵەی هاوڕێم پێکەوە لێرەین لە ڤیستیڤاڵی تام بۆ خۆشخوانی، بۆ ئەوەی کە لێرە بە هاوڕێکانمان بڵێن، بە مناڵە جوانەکان بڵێن کە گرنگی خواردن بۆ گەشەیان، بۆ تەندروستیان تا چەندێک گرنگە و ئەو خواردنانی کە خراپن بۆ مناڵەکانمان چین، باسی کۆمەڵێک خواردن بکەین. جا پێم خۆشە بڕۆمە لای زیتەڵە بزانین کە زیتەڵە چۆنە. چۆنی تەوارگیان، ئەحواڵت چۆنە؟ من باشم زیتەڵە، تۆ باشی؟ منیش ئەمڕۆ زۆر زۆر دڵخۆشم لەگەڵ تۆ و ئەم هاوڕێ ئازیزانەم و ئەم دکتۆرە بەڕێزەش لێرە لە فیستیڤاڵی تام بەشداریەکەی. بۆ هیوایی کە مناڵەکان کاتێکی خۆش لەم فیستیڤاڵەیە بەرنە سەر و بتوانن کاتەکانی خۆیان ئەمڕۆ بە باشی تێپەڕێنن. زۆر ڕاستە زیتەڵە، ماندوو نیت؟ وەڵا کە ئەم مناڵانە بینم ماندوێتی بیرەچێتەوە، ئەگەر گەرماش بێت کە ئەمانە بینم فێنکمە بێتەوە. ئەی تۆ؟ ڕاستە، نا من زۆر باشم، ماندوو نیم، بەس دوێنێ زیتەڵە چەپڵەی زۆر لیا لەبەرەوەی کە ڕۆژی جیهانی مناڵان بوو، زۆر زۆر دڵی خۆش بوو. خەریک بوو دەنگیشم بنووسێ، زانی ئەوەندە گۆرانی ماوتەوە لەگەڵ منداڵەکان. ڕاستە زیتەڵە. زیتەڵەی هاوڕێم، با بە بینەرانمان و ئامادەبووانی خۆشەویست بڵێین کە ئەمڕۆ دکتۆر هەڵگورد عەلیمان لەگەڵایە، پسپۆڕی زانستی خۆراک. سڵاو لێبێ دکتۆر. سڵاو دکتۆر گیان، ئەم کاتەو باش، چۆنی؟ باشی؟ یاخوا بەخێر بێی. زۆر دڵخۆش بووین من و تەواری هاوڕێم کە ئەمڕۆ لێرە لەگەڵ ئەم مناڵە ئازیزانەیە بەشداری. زۆر سپاس، بژیت. زۆر خۆشحاڵین دکتۆر گیان. جا زیتەڵەی هاوڕێم، وەکو ئەبینی مێزێکی جوانمان ڕازانۆتەوە، کۆمەڵی خواردنی خۆشی لەسەرە، بە خواردنی تەندروست و ناتەندروستیشەوە. باشە، جا ئەمڕۆ لەگەڵ دکتۆر هەڵگورد باسی خواردنی تەندروست و ناتەندروستیشەکەین بۆ مناڵان، بۆ دایک و باوکانی خۆشەویستیش کە چۆن گرنگی بەن بەو خواردنانەی کە ئەیەین بە مناڵەکانیان. جا پێمان خۆشە سەرەتا مناڵەکانیش خۆیان بناسێنن. زیتەڵە، تۆش پێت خۆشە بێ؟ باشە، پێمان بڵێ ناوت چییە، چەند ساڵی، لە کوێوە هاتوویت؟ مایکەکە بگرە. ناوم محەممەد ئەنوەر، لە قەزای شارەزوورە هاتووم، تەمەنم 9 ساڵە. بەخێر هاتی محەممەد، لە شارەزوورەوە، تەمەنیشی 9 ساڵە. هەر بژی. بیە بە هاوڕێکەی کەمان مایکەکە. ئەی ئەم هاوڕێی ترمان ناوی چییە؟ من بارین خورمێهرم، لە کشوەر ئێران و شاری مەریوان، 11 ساڵمە. ئای بەخێر هاتی. لە ڕۆژهەڵاتی کوردستانەوە هاتووی؟ بەڵێ زیتەڵە. هەر بژی، بەخێر بێی. خۆشین زۆر. سلێمانی و پێخۆشە؟ ئەرەوەڵا. ئێرەش خۆشە. ئەمڕۆ هاتی بۆ ئەم فیستیڤاڵە، بەلاتەوە خۆشە؟ ئەرەوەڵا زۆر. ئەی باشە، لەگەڵ کێ هاتووی؟ وەڵا لەگەڵ خانەوادەکەی خۆمە. ئەی یاخوا بەخێر بێی سەر هەردوو چاوم. یاخوا خۆش بی. بەخێر بەخێراتی. مایکەکە بیە بە من با بیەین بەم دوو هاوڕێی کەمان. چۆنی تۆ، ناو چییە؟ باشم، ناوم لای دڵشادە، لە پۆلی پێنجم، لە کورساتەوە هاتووم. بەخێر هاتی. خۆش بیت. جا پێش بەرنامە ئازیزان زۆر خۆش بۆم هاوڕێمان وتی دوێنێش هاتووم بە سکۆتەر. وتم بە سکۆتەر هاتووی؟ بۆمان باس کە. لەگەڵ کوڕی پوورم هاتم بە سکۆتەر لە کورساتەوە. ئەی هیلاک نەبووی، ماندوو نەبووی؟ نەوەڵا. دوور نەبوو؟ بە چەندێک گەشت لێرە؟ وەڵای بە 5 دەقەیەک گەشتین. بە 5 دەقەیەک؟ بەڵێ. کاتژمێر چەند بوو؟ گەرم نەبوو کاتی کە هاتن؟ سەعات 3:30 بوو. 3:30؟ بەڵێ. زووش هاتووە. بە گەرماکە هاتووە. ڕاستە. بەخێر بێی. ئەی ئەم هاوڕێی ترمان ناوی چییە؟ هاوڕێکەی کەمان ناوی چییە؟ من ناوم تینا هەڵمەتە. تینا. تینا لە خان. کەلارۆ هاتووم. چەند 8 ساڵی؟ ساڵم. 8 ساڵی. 8 لە ساڵ. کەلارۆ تینە لەگەڵمانە. بەخێر هاتی تینە گیان. مایکەکە بەنەوە بە من. تەوار، هاوڕێکانی ئەمڕۆمان جیاوازن، هەر یەکە و لە شارێکەوە هاتووە. ئەمڕۆ ئەم مێزە هەموو هاوڕێ جیاوازەکانمانی کۆ کردوێتەوە، وایە؟ زۆر ڕاستە. بەخێر بێ زیتەڵە. سەر چاوەکانمان. تەوار. باشە زیتەڵە. با ئێستاش بچینە لای کاک دکتۆر. کاک دکتۆر، ئەم کاتەو باش. نابێت، زۆر سپاس. زۆر سپاس. بچینە لای پرسیارەکان. فەرموو. ئەدی با پرسیارێکی لێ بکەم. ئاسان بێ بەس، قورس نەبێ. ئاسان بێ زیتەڵە. پرسیارەکانمان ئاسانە، خەمە نەبێ. باشە. خۆراک بەڵێ. جیا کراوەتەوە بە پێی تەمەن بۆ مناڵ؟ بێگومان. چۆن؟ طبعا لە لای خۆمان جیا نەکراوەتەوە، بەڵام بەگشتی ئێمە بێ بزانین کە خۆراک بەها خۆراکیەکانی چییە، لە کەسێکەوە بۆ کەسێک جیاوازە، بە تایبەت لە مناڵە، لە تەمەنە بە تەمەنەکانیشا جیاوازە و لە کاتی گەنجێتیشا جیاوازە. مناڵ بەگشتی ڕەنگدانەوەی داهاتوویەتی. ئێستا ئەو خواردنەی کە ئەیخوات لەوانەیە هیچ کێشەیەکی بۆ دروست نەبێت، بەڵام 10 ساڵی کە، چونکە ئێمە لە نەخۆشیە شتێکمان هەیە بە ناوی بە کوردی بیڵێن، بە کوردی پەتی، یەکەم و دووهەم و سێهەم، primary، secondary and tertiary. هەندێک جار مرۆڤ کە شتەکانە خوات هیچ کێشەیەکی تەندروستی نییە. و ئەو خواردنەشی ئەیخوات زۆر بە مەزبوتی جسمی هەرسی ئەکات و کێشەی بۆ دروست نابێت بەڵام بە مروری زەمەن ئەگەر خواردنەکە ناتەندروست بوو بەڵێ. و بۆ ماوەیەکی دوور و درێژ احتمالەکە 5 ساڵ تا 10 ساڵی کە لەسەر ئەم ئەم نظامە سەقەتە بڕوات دواتر ئەبینی لە دوای 10 ساڵیەوە مناڵەکەمان بۆ یەن ئەڵێن دکتۆر مناڵەکەمان کەم خوێنە دکتۆر مناڵەکەمان کێشەی قەڵەوی هەیە دکتۆر فلان و فلان و فلان و هەزار مەشاکیل ئەڵێن ئەشیانەوێت لە ماوەیەکی کورتا چارەسەری بۆ بکەین کە ئەمە بە بەپێی زەمەن تووشی بوو احتمالەکە بە 10 ساڵ وای لێ هاتبێ بۆیە نظامی خۆراکی بەڕاستی نظامێکە ئەبێ ئێستا من حەزەکەم کە لە عیادە مناڵمان هەیە تا مناڵ بێ بێت بۆ لامان بۆ لەژێر چاودێری خۆمانە گەورە ئەبێت بۆی دواڕۆژ کێشەی گەورەی بۆ دروست نەبێت مناڵ دایک و باوکی وا هەیە یەت ئەڵێ مناڵەکەم لاوازە ئەمەوێ خواردنێکی بێتێ تۆزە کێشی زیاد کات ئێمە کە لەمە زۆر سەقەتە ئێمە بتوانین کە کێشی زیاد بکەین بۆ ئەمە کۆ ئەبێتەوە ده ساڵ 20 ساڵ کۆ ئەبێتەوە سبێ ڕۆژ گەشتە تەمەنی 20 ساڵی 25 ساڵی یعنی گیرۆدەی کێش زیادە ئەبێت بۆیە هەر لە ئێستەوە ئەبێ ئەو مناڵانەی کە ئێمە ئاگامان لێیانە و زۆر دڵسۆزی مناڵەکانی خۆمانین و زۆریش خۆشمانەوێت هەر لە ئێستەوە ئاگامان لێ بێت ئەو خواردنەی کە ئەیانێنێ خواردنێکی تەندروست بێت، مەرج نییە مناڵ قەڵەو بێت. توێژینەوەکان سەلمانویانە ئەو مناڵانەی کە لە کاتی مناڵیە کەم خوێنن کاتێک گەورە ئەبن ئەچنە تەمەنی سی ساڵی تووشی زەهایمەر ئەبن. یعنی ئەمە توێژینەوەکانە قسە نییە ئێمە بەداخەوە ئەچین بۆ لای مناڵەکەمان ئەبین بۆ لای دکتۆرێک ئەڵێن هیچ نییە تۆزێک کەم خوێنە قەڵەوە هیچ کێشەیەکی نیە دکتۆر گیان بۆچی بیبەم بۆ لای دکتۆر فەحسێکی بکەم نا هەندێک جار بینینی مناڵەکە بەس بینینەکەی یەکسەر ئەزانی چ کێشەیەکی هەیە پێویست بە فەحسیش ناکە. دەست خۆش بێ باشە دکتۆر گیان باسی ئەوەت کرد کە کاتێک سەردانی ئێوە ئەکەن ئێوە وەکو دکتۆر پێتان خۆشە لە تەمەنێکی مناڵیەوە بێن بۆلاتان بۆ ئەوەی کە جەدوەل یاخود خشتەیەکی تەندروستیان بۆ دابنێن ئێستا ئەو دایک و باوکانەی کە لێرەن و گوێ لە ئێمە ئەگرن یاخود بینەرە خۆشەویستەکانمان ئێمە چۆن بتوانین وەکو ئێوە لە تەمەنێکی مناڵیەوە خشتەیەکی تەندروست بۆ مناڵەکانمان دابنێین ڕۆژانە بەپێی ئەو خشتەیە خواردنیان بینێ؟ خۆی خۆشبەختانە ئێستا وەسایلی ئیعلام زۆرە بەڵام ئەم وەسایلی ئیعلامیش کە هەیە هەندێک جار دایک و باوکە با بە هەڵەیە مەسەلەن دکتۆرێک هەڵێ برنج باشە دکتۆرێک ئەڵێ برنج خراپە دکتۆرێک ئەڵێ پەتاتەی سوورەوکراو خراپە هەندێک ئەڵێ باشە ئەمە ناتوانانی بڕیار بی لەسەر یەک شتی بە تەواوەتی بۆ کەسێک بۆیە ئەو کەسێک کە مەسەلەن لە مناڵێک خواردنی قەدەغە ئەەکەین بۆ ماوەیەکی کاتیە هیچ شتێک ناتوانین لە هیچ نەخۆشە قەدەغەکەی بۆ هەتا هەتایی مەگەر اللهمە نەخۆشیکی تایبەتی هەبێت. بۆیە یعنی بەها خۆراکیەکان ئەگەر منەوعات بن جۆراوجۆر بن بە دڵنیاییەوە هیچ کێشێکی تەندروستی بۆ دروست نابێت و زۆر جەخت بکەنەوە لە کەمخوێنی مناڵ بە تایبەتی کەمخوێن لە کاتی مناڵیا زۆر زۆر یەجگار گەورە ئەبێت. ئەبێت لە چەند ساڵیەوە بێن کە سەردانی ئێوە بکەن؟ خۆی عادەتەن خۆی هەر مناڵ کە ئەبێت ئەوە لە ژێر چاودێری پسپۆڕی مناڵان و تازە لە دایک بووانە جیاوازە بێت دواتر ئەوان تەشخیسەکە ئەکەن ئەڵێن ئەمە کەم خوێنە ئینجا ئەینێرن بۆ لای ئێمە کە کەوتە خواردن چونکە ئێمە کە وتیان پسپۆڕی خۆراکی ئێمە هیچ دەرمانێک ناین بە مناڵێک بە هیچ نەخۆشێک حتا تەنها نظامی خۆراکیەکەی بۆ ڕێکەخەین بۆیە تەشخیص کرا لای دکتۆرە بەڕێزەکانەوە ئەینێرێ بۆ لای ئێمە ئەڵێ ئەمە ئەتوانێ خواردن بخوات چ خواردنێک بخوات و چۆن تەندروست بێت خاڵێک کە زۆر زۆر گرنگ بێت لە مناڵە دایک و باوک ئاگادار بن کە کێشەیەکی زۆر گەورەی ئێستا کۆمەڵگەمانە بەڕاستی زۆر زۆر ئەبینین کێشەی قەبزیە مناڵ بە هیچ شێوەیەک نابێت لە سێ ڕۆژ زیاتر تێپەڕێت یعنی چوونە توالێتی نابێت لە سێ ڕۆژ زیاتر سێ ڕۆژ زیاتر تێپەڕی احتمالەکە بۆ ماوەی کێشەی نەبێت بەڵام دوای ئەوە کێشەی گەورەی بۆ دروستەکات هەمانە تەسەورەکەی مناڵ پێ ساڵە شش ساڵە ڕیخۆڵەی ڕەش بووەتەوە چونکە ناتوانێت پیسی بکات قەبزیەکی زۆر زۆر یەجگار زۆری هەیە یەت بۆ لای ئێمەڵێ دکتۆر خواردن ناخوا ئیشتیای خواردنی نییە یا هەندێک جار قەڵەوە بەداخەوە ئێمە زۆر جار ئەڵێین ئەوە ئەیکا بە گۆشت یعنی ئەمە شتێکی کوردەواری سەقەت کە لە ناو خۆمانە هەیە بەڕاستی هەندێک بەڵێ من احترام هەیە بۆ شتی کوردەواری خۆمان و من بە عام لەگەڵ کوردەواری خۆمانامەوە هیچ گومانی تیانە بەڵام هەندێک شت هەیە بەڕاستی ناتوانین زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ کاک دکتۆر ئەم خواردنانەی ئەمڕۆ لەسەر مێزەکەی ئێمە دانراون کامانەی زۆر باش و بەسوودن بۆ مناڵەکان و کامانەش لەگەڵ تەمەنی مناڵەکانا گونجاون؟ گونجاوە. با من یەک شت بڵێم بەپێی ئەم سفرەی کە لێرە دانراوە هیچ خواردنێک نییە لەسەر زەویە خراپ بێت هیچ خواردنێک بەڵام خواردنێک نییە کە خراپ بێت کە خراپ خواردنی ناتەندروستمان نییە نیمانە. بە هیچ شێوەیەک خواردنی ناتەندروستمان نییە، بەڵام کێ دروستی ئەکات، چۆن دروستی ئەکەن، چۆن تەرتیبی ئەکەن. من هەر لە ئێستەوە لێرەوە دەست پێ بکەم کامەی ناتەندروستە کامەی تەندروستە. بە ڕەئی من هیچ یەک لەمانەی تەندروست نییە. هیچیان تەندروست نییە؟ بۆ بۆ تەندروست نییە پێتەڵێم بۆ. باشە. چۆنێتی ئامادەکردنی ئەمانە زۆر زۆر جیاوازە. مەسەن بۆ نمونە کشمیشە هەندێک جار لە ڕۆنا سوور ئەکرێتەوە خۆی بە تەنها تەواوە بریانیەکە مەسەلەن ئیحتیمال ئەکات ئەو دەرمانەی کە تێیەکەن دەرمانەکە گونجاو نەبێت یاخود دەرمانەکە expire بووبێت هەندێک جار ئەو ڕۆنەی کە بەکاری هەن ڕۆنی گونجاو نیە. شێوازێکی ناتەندروست بەڵێ من ناتەندروست ئامادە کرد من ناڵێم ئیسا من ناتەندروستە بەڵام ئەگەر بە شێوازێکی ناتەندروست ئامادە ئەزانی بۆ وتم هیچیان تەندروست نین لە پلاستیکایە. کە لە پلاستیکا دانرا یعنی من سە جار خواردنەکەم مەزبوط بێت و گەرم بێت و خستمە پلاستیکەوە یعنی تەندروستیم زیاتر چی بەکاربێنین عەفو تەوارگیان لە بری قاپی پلاستیک ئەتوانین چی بەکاربێنین؟ شوشە؟ شوشە زۆر باشە. ئەی فافۆن و مس و ئەو شتانە؟ وەڵاهی بە پێی حاڵەتەکان کەوتووە ئێستا جاران ئەوانەی کە کەمی ئاسنیان هەبوو خواردنی قاپی مسیان بەکارەهێنا ئەوانە کاریگەری هەیە لەسەری بەڵام تا ئێستا ئیسە شوشەوات هەیە شوشەوات لە هەر هەمویان باشتر و تەندروستترە. باشە دکتۆر کەواتە ماسیەکە بە حساب ماسیەکە خواردنەکانمان ئەوەیە کە لە پلاستیکە ئەمە یەک لەک دووهەم ئەو ماسی عادەتەن ماسی یەکێکە لەوانەی کە زۆر زۆر باشە بەڵام ئەگەر سرنج بەی نقطە نقطەی ڕەشی لەسەرە ئەو نقطە ڕەشانە acrylamide ە و زۆر باش نییە و سەرەتانزایە. بە هیچ شێوەیەک خواردن بە تایبەتی گۆشت مریشک ئەم ئەم پەڵە ڕەشانە بەڵێ ئەو پەڵە ڕەشانە نابێ پێوە بێت و بە هیچ شێوەیەک ناخورێت حتا ئەوەی کە نانەکەشی پێوەیە ئەو ڕەشانە نابێ بخورێ بۆ پیتزاکە گەر سرنج بەی زۆربەی ڕەش بۆتەوە. کەواتە ئەمە تێبینیەکی زۆر گرنگە بۆ مناڵەکان یاخود بۆ دایک و باوکان ئەو بەشەی کە زۆر سوور بۆتەوە و ڕەش بووە ئەو بەشە مەخۆن بەجێی بێڵن بەشەکەی تر کە بە جوانی ماوەتەوە و ڕەنگی ئاسایی خۆی هەیە ئەو بەشە بخۆن و تەندروستە. بەڵێ ئیتر ئەوانی کە عادەتەن شەربەتەکان بەداخەوە هەوڵ بین تا بۆمان بکرێت پرتەقاڵ لەگەڵ شەربەتی ئەگەر fresh بێت ئەگەر fresh بێت بەڵێ ئەگەر fresh بێت دەستان خۆش بێ و شتێکی باشە و ئەتوانن بەکاری بێن بە تایبەت ئەو مناڵانەی کە ئیشتیهایان کەمە بەڵام ئەو مناڵانەی کە وەکو خەپە قەڵەون زۆر نابێت شەربەت لەسەر سفرە بخۆن. کێشیان زیاد باشە وابزانم ئەم هاوڕێم زیتەڵە حەزی لە چ خواردنێکە مایکەکە بگرە. بە زۆری حەزم لە برنج و فاسۆلیا وانەیە. برنج و فاسۆلیا ئەی لەسەر ئەم مێزەی حەزمان لێتی. تۆش حەزت لە زیتەڵە؟ ئەی منیش هیوایەتم برنج و فاسۆلیایە. کەواتە با لە زیتەڵە بپرسین بزانین خۆشترین خواردن لە لای زیتەڵەی هاوڕێم چ خواردنێکە؟ من هەموو خواردنەکان بە بێ جیاوازی خۆم کاک دکتۆر بەڵام وەکو زۆرم حەز لێ بێ میوەکانە میوەم زۆر حەز لێیە ئینجا لە خواردنیشا ساوەرم حەز لێیە ماسیم حەز لێیە بریانیشم حەز لێیە. بۆیە جسمێکی تەندروستت هەیە. عافێت بێ زیتەڵەی هاوڕێم. زۆر سوپاس. کەواتە مناڵان گرنگی زۆر بەم بە میوە. ڕاستە ئێستە ئێمە لەسەر مێزەکەمان میوەمان لەلا نییە، بەڵام زۆر گرنگە کە مناڵانیش گرنگی بەن بە میوە. باشە با بزانم تۆ حەزت لە چ خواردنێکە؟ من حەزم زیاتر حەزم لە ماسیە. زیاتر حەزت لە ماسیە؟ بەڵێ. باشە. ئەی ڕقت لە چ خواردنێکە؟ ئەی حەزت لە چ خواردنێک نییە؟ چ خواردنێک بەلای تۆ تامی خۆش نییە؟ باینجان. باینجان؟ بەڵێ. بۆ لەبەرەوەی تۆزێک تاڵە؟ نەوەڵا لەبەرەوەی سوورە کراوە. لەبەرەوەی کە سوورە کرێتەوە. سوورە و کراوە باشە تەندروستە هاوڕێمان. ئا چەند تەندروستە هاوڕێکەمان کاک دکتۆر وایە. هەر بژیت. مایکەکە بیە بە هاوڕێکەی کەمان. تۆ پێمان بڵێ لەسەر ئەم مێزەی کە ئێمە کۆمەڵێک خواردنمان داناوە کام خواردنت بلاوە زۆر خۆشە؟ ماسی. ماسی تۆش؟ بەڵێ. باشە کەواتە دواتر ماسیەکە بەیەکەوە بخۆن. هەرچی خواردنێ خۆشە چونکە نیعمەتی خوا گیانە بەس بازەیەکیان خراو دروستە کرێ. لای ئێوە خواردنێک هەیە کە قورمە سەبزی پێڵێن ئەرێ زیتەڵە؟ قورمە سەبزی غەزا مدەلاقەی منە. زۆر تەندروستە و زۆر خۆشیشە. بەڵێ زۆر حەزت لێیە؟ بەڵێ حەچە ڕای داکیشم دروستەکا بۆ چونکە زۆر خۆشە و غەزا مردەلاقەی منە. ڕاستە عافێتتان بێ. ئەی زۆر خواردنی تەندروستە خۆن. ئەی ئەم هاوڕێی کەمان؟ من بە زۆرێ حەزم لە شلەی فروجا و برنجە. شلەی فروجا و برنج زۆر باشە دەسەکانت خۆش بێ. باش با پرسیارێ لە کاک دکتۆر بکەم. فەرموو. کاک دکتۆر هەنێ مناڵمان هەیە ئەڵێ بۆ نمونە پەتاتە ناخۆم وەکو ئەو هاوڕێیەمان ئێستا وتی باینجان ناخۆم. زۆر ڕاستە. چۆن وا لە مناڵان بکەین کە هەموو جۆرە خواردن و هەموو جۆرە میوەیەک بخۆن؟ زۆر ڕاستە دکتۆر گیان با من یەک وشە زیا بکەم بۆ زیتەڵە ئەگەر بێت و مناڵەکانمان کە حەزیان لەو خواردنە نەبێت کە ئەیخۆن زیتەڵە هۆکارەکەی ئەوەیە کە دایک و باوکان. ئەو خواردنە ناخۆن یان نایخەنە بەردەستیان یان خۆیان حەزیان لێ نییە؟ هۆکارەکەی گەڕێتەوە بۆچی؟ خۆی دوو هۆکار هەیە، مناڵ هەر مناڵێک بەتەڵێکی خۆی هەیە، بەتەڵی خۆی ئیتر یا خاڵیەتی یا مامیەتی یا دایکێتی یا باوکێتی، بە دڵنیایەوە مناڵ نازانێت ئەم خواردنە باشە یا خراپە، ئیلا سەیری دایک و باوکی ئەکات، سەیری مام و خاڵی ئەکات، ئەڵێ من نایخۆم، پیاز ناخۆم لەبەر ئەو هۆکارە. و خاڵێکی کە کە بەڕاستی گرنگ بێت، ئێمە نابێت هیچ خواردنێک لە مناڵ قەدەغە بکەین. بە تایبەتی خۆراکە دەستکردەکان ناڵێم، خۆراکی سروشتی کە لە ماڵەوە دروست دەکرێت هەموو خواردنەکان تەندروستن و هیچ دایک و باوکێک زیانی مناڵەکەی خۆی ناوێت بە دڵنیاییەوە خواردنەکانیان ئاەتێ. بەڵام با من یەک خاڵ تێبینیە کە زۆر زۆر تێبینی ئەەکەم لە نەخۆشخانە کەین بۆ لامان. هەندێک مناڵمان هەیە بەڕاستی دایکەکەی ئەڵێ مەسەلەن دکتۆر ئەم مناڵم گەشەی کەمە، خواردن ناخوات، هەرچی بۆ دروست ئەکەم نایخوات، مەسەلەن باینجان ناخوا، پیاز ناخوا، تەماتە ناخوات، ئەو خۆراکانی کە زۆر باشن نایخوات، بەس جپسە خوات و جپسی دەرەوە ئەخوات و مەسەلەن هەندێک خواردنی کە یەنێ ئەیخوات و تەواو. ئەمە هەڵەیە لە پاڵ مناڵا بوترێت، نابێت لە پاڵ مناڵا بوترێت ئەڵێ دکتۆر بەخوا من هەوڵێم بەس نایکا، بە گوێم ناکا. ئەم قسەیە کرد بە هیچ شێوەیەک ئەو مناڵ هەر بە گوێی ناکات، بێخەم بن لەوە. بەڵام کەی پێیان یا خواردنەکەیان یایە تاقی کردەوە زانی باشە ئەگەر خواردنی نەخوارەوە دکتۆر نەیەمێ دوو ڕۆژ خواردن ناخوات دڵنیا بە دوانزەی شەویش بە برسیە بێ خۆی هەڵسێ لە سەلاجەکە خواردن دەرێنێت و ئەیخوا بەڵام تۆ ناچارە بیت پارەی ئێت ئێچێ لە دەرەوە خواردنەکەی کە ئەخوات و بەدیلی ئەو خواردنە جپسەکە بکڕێت ناچارە بێ خواردنەکەی بە دڵنیایەوە بەڵام ئەو ئەوە ئەو کێشەیە کە دواتر کێشەی گەشەمان بۆ دروست ئەکات و دواتر کێشەی کەم خوێنیمان بۆ دروست ئەکات بۆیە یعنی مەعقولە مناڵی وا هەیە پێنج ساڵ ئەڵێ هیچ میوەیەک ناخۆم ئێ بۆ نایخۆی؟ وەڵاهی ئەڵێن باش نییە میوە قەڵەوتەکە ئەخر دەی کاکە تۆ میوە قەڵەوتەکە تۆ تەمەنت چەندێکە بزانی میوە قەڵەوتەکات یا مناڵی وامان هەیە 10 ساڵ ئەڵێ وەڵا فڵان دکتۆر وتوێتی نانی بەیانیان مەخۆ زۆر خراپە بۆ چونکە تەمەڵە حەز ناکە هەڵسێ بەیانی خواردن دروست کات و خۆشی تەمەڵە حەز ناکە خوینەکە بکات. کاتە نانی بەیانی گرنگە. بە دڵنیاییەوە جەختیش ئەکەمەوە لەسەر خواردنی نانی بەیانی کە بەڕاستی گرنگە و ئەوە بە توێژینەوە سەلماندوومانە کە خواردنی نانی بەیانی یەکسانە بە تەمەنێکی تەندروست، یەکسانە بە ئەوەی کە نەقسی ئاسنت نەبێت لە دواڕۆژا. باشە دکتۆر زیتەڵە من پرسیارێکم هەیە توانم بیکەم؟ پرسیارکە. دکتۆر باسی ئەوەت کرد کە هەنێک مناڵ هەیە خواردن ناخوا هۆکارەکەشی تۆ گەڕانتەوە بۆ ئەوەی کە چاو لە دایک و باوکانەکەن کەواتە دایک و باوکان گرنگە کە خواردنەکان بخەنە بەردەم مناڵەکانیان یاخود ئەو خواردنەی کە خۆیان حەزیان لێ نییە بۆ مناڵەکانیان دابنێن بۆی کە ئەوان تاقی بکەنەوە بەڵام ئەگەر بێت و مناڵێک کە تۆ وتت پێنج ساڵە تا ئیسە میوەی نەخواردووە یان ناشی خوارد بەچی ئەمە ئەتوانێت کە چارەسەر بکات؟ چارەسەرێکی زۆر ئاسانە زۆر زۆر بەسیت و ئاسانە تۆ ئەگەر سەرنجت یابێت ئەچی بۆ میوانیەک ئەڵێی مناڵەکەم میوە ناخوات بەڵام لە میوانیەکە میوە ئەخوات ئەڵێ چۆن تەریقی کردمەوە بۆیە زۆر زۆر گرنگە مناڵ کە گەشتە خواردن تەمەنی خواردن ئەبێ بچێتە دەرەوە ئەبێت لەگەڵ مناڵی هاوڕێیا خواردن بخوات هەندێک جار شەیری مناڵی هاوڕێکانی بکات بیبەنە دەراوسێکان حەزانە یعنی ئەو کۆمەڵگانەی کە هەن کە خواردن بە جەماعی ئەخۆن کە خواردن بە جەماعی خورا زیتەڵە ئەو کاتە کەسێکی تەندروست ئەبێت و هەموو خواردنەکان ئەخوات چونکە هەندێک جار ئەبێت بە منافەسە مەڵان سێو ناخوات سەیری ئەوە کا سێوە خوا ئەمیش سێوە خوا پرتەقاڵ ناخوا سەیری ئەمە کا پرتەقاڵە خوا لالەنگی هەموو شتەکانی کە میوەکان ئەخوات بۆیە دڵنیاتان ئەکەمەوە داینی لە ماڵەوە زەختی لێ بکەی بڵێ بیخۆ بۆ تەندروستی باش ئەڵێ نایخۆم بەڵام بردت لەگەڵ ماڵێکی کە دادنا لە میوانیا دادنا یەکسەر ئەیخوات. باشە لەلای خۆمان زیتەڵە ئەگەر بێت و بۆ نمونە خواردنێک نەخۆین ئەڵێن کە ئەو ڤیتامین سی تیایە توانی بە حەب بیخۆیت لەلای مناڵ ئەمە ئەکرێت؟ خۆی من ناڵێم هەر دکتۆرێک و ستایلێکی خۆی هەیە من ناتوانم شتی ئەو زەربی ئەوە بکەم و منی ئەوی خۆم بڵێم زۆر باشە بەڵام تا بۆمان بکرێت ئێمە لە بواری اختصاصەکەی خۆمانە ئەڵێن هەموو شتێکی سروشتی بخۆن هەموو شتێک بە سروشتی بخۆن یعنی معقول نییە من بکەومە ڕێکلام و بڵێم وەڵا حەبی ڤیتامین سی بخۆن و لە دەرەوە زۆر باشە و بیکڕن و لەگەڵ کۆمپانیایەکە یانی ناڵێم ئەمە خوانەخواستە لە هەموو دکتۆرێکا مەوجود نییە بەڵام تا بۆمان بکرێت شتە سروشتەکە مەوجود بێت چ پێویستەکە من بچم multivitamin ێک لە دەرەوە بکڕم یا ڤیتامین سیەک بکڕم جارێ ڤیتامین سیەوە لە هەموو خواردنەکانمان هەیە تخوا کفر نییە من ڤیتامین سی لە هەموو شتێکا هەیە لە تەماتەیەکە ڕۆژانە پێویستی من دابینەکات کفر نییە بچم پارە سەر بکەم لە ڤیتامین سیا بیخۆم ڕاستە ڕاستە ئێستا باسی ژەمی بەیانیان دەکرد هەتا سەعات چەند بە ژەمی بەیانیان نەژمارەکرێ؟ بڵێم تا چەند؟ ئەبێ ئێمە سەعات دوانزاسی لە خەو بڵێین ژەمی بەیانیە؟ نەخێر پێنج بۆ حەوت ژەمی بەیانیە پێنج بۆ حەوت. پێنج بۆ حەوت. یەعنی لە دوای ئەوە نابێ خواردن بخۆین؟ خۆی عادەتەن هەڵسای بیخۆ بەڵام تا هەشت نیهایەتێتی یعنی تۆ ئەگەر سەرنجیا بێت لە دەرەوە مناڵی مەکتەب عادەتەن ئەبێ حەوت لە مەکتەب بێت 6:30 حەوت هەندێکیان 7:30 بێت لە مەکتەب بن. ڕاستە. یعنی ئەبێ خواردنیش بخۆن حتا خەڵاتی ئەو مناڵانە ئەکرێت کە نانی بەیانیان لە ماڵەوە خواردووە گەر نەیان خواردبێت لە مەکتەبەکە بێ بیخۆن. وایە. ئەمە نظامی دەرەوەی بەڵام بەداخەوە لە نظامی خۆمان ئەڵێین وەڵا نابێ بخورێ. باشە. ئەمەش بە هەرچەندە کە وتراوە بۆ تەم بە تەمەن وتراوە بەڵام کێشەکەی ئێمە لە ناو social media کە بڵاوە بێتەوە ئەڵێ بەڵێ. وتوێتی مەیخۆ ئیتر لە مناڵەوە دەست پێ ئەکاتە تاوەکو بە تەمەنەکان. باشە مناڵ لە ڕۆژێکا ئەبێت چەند ژەم نان بخوا یان شتێکی تریش ئەبێ مناڵ بۆ نمونە لە سەعات نۆی شەو و دەی شەو ئەمانەیە ژەمێکی تر بخوات و ئینجا بخەوێ؟ خۆی کێشەی ئێمە لە ژەما نییە من زۆر جاریش هەڵێم کە یەن بۆ دابەزاندنی کێش ئەڵێ چەند ژەم بخۆم من ژەم تەرکەکەم ئەمانە نا بەپێی حەزی کەسەکەیە هەندێک جار مثە مناڵێک یعنی تۆ داینە سەر سفرە بڵێ سەعات حەوت ئەبێ نانی بەیانی بخۆی نەخۆی نییە هەتا نیوەڕۆ ئەم مناڵە یعنی تووشی کەئابە ئەبێت تووشی نەخۆشی نەفسی ئەبێت دوای ئەبێ بڵێ وەڵا لە دوانزەوە نابێ بخۆی هەتاوەکو بانگی مەغریب نا ئەمانە تووشی کەئابە ئەبن. کەواتە مناڵەکە ئەبێ ئازاد کەین. مناڵ ئەبێ ئازاد بێت بەڵام ئەوە ناگەیەنێت کە ئازاد بوو هەموو خواردنێک بخوات لە دەرەوە خواردن بێنێ بیخوات یا ئەڵێ من وەڵا من ئەو خواردنەم حەز لێ نییە ئەبێ بچم پارەم بەرێ بچم لە دەرەوە خواردن بێنم نەخێر ئەبێ فێری هەموو خواردنەکانی بکەی و بەڵام یەک شت گرنگە زۆر زۆر گرنگە کە ئاماژەی پێبین ئەویش شەوانە شەوان هەوڵ بین ئێمە ئەگەر بێت و مناڵمان زوو بخەوێت یعنی شەو خواردنی بۆ چییە؟ یعنی تۆ مناڵێک دادناوە لە بینی نۆ بۆ دە خەوتبێت یعنی چ پێویستەکە ئیسا حەوت بانگی مەغریبە تۆ تە بڵێ هەشت نانی ئێوارە ئەخۆی معقول نییە بڵێ من نۆش برسیمە و دەش بخەوێت لەوانی ئەگەر نۆ بخەوێت هیچ خواردنێکی پێویست نییە بەشەوە. زۆر ڕاستە با بزانین مناڵەکانی و کاژمێر چەند ئەخەون تۆ کاژمێر چەند ئەخەویت شەوان؟ وەڵا جاری وایە گات دوانزە. جاری وایە گاتە دوانزە. جاری وایە یانزە و جاری وایە دە. ئینجا ئەم کێشەیە چییە؟ چی ڕوئەیە؟ دواتر دایکەکەی باوکەکەی مەسەلەن هەندێک جار بەڵێ باڵا بەرزی و باڵا کورتی و ئەمانە بەدەست خوایە هەندێک جار نەقسی ڤیتامینەکان ئەوە بەدەست خۆمانە نەقسی ڤیتامینمان بەدروستە بێت یەت ئەڵێ دکتۆر فلانی هەیە کێشەی باڵای هەیە کێشەی مەسەلەن فلانی هەیە ناڵێت سەعات دوانزە خەوتووە ئەبێ پێشتر کێشەکە حەل کات ئینجا بێت بۆ لای ئێمە یعنی ئەڵێ دکتۆر وەڵا من هەزار واستەشم کردو تا دەرزێکی گەشەم دەست کەوتووە بەڵام ئەوە تا یەکێک لەوانە نمونەیە دوانزە دوانزەی شەو ئەخەوێت یاخود یەکی شەو ئیسە مناڵمان هەیە تەسەور کە تا یەک و دوو بە خەبەرە ئەمانەیە ئەبێتە هۆکاری نەخۆشی بەڕاستی. واتە مناڵ ئەبێ سەعات چەند بخەوێ بە دروستی لاموی باشترە. بە پێی یاسا نۆ بۆ دە ئەبێ خەوتبێ. گوێتان لێیە؟ مناڵ مناڵ نەخێر بۆ هەموو تەمەنێ یانزە ئەتوانێ بۆ گەورە بەڵام. بۆ تەمەنی مناڵەکان کە مناڵ تا 18 ساڵ. نۆ بۆ دە. نۆ بۆ دە. لە بەینی نۆ خەوتبێت ئیتر نۆ بۆ دە خەوتبێت باشە. باشە کاک دکتۆر با پرسیارێکی ترێ لێ بکەم هەنێ مناڵ یان کەسانی گەورەش هەیە هەستیاریان بە خواردن هەیە یان هەستیاریان بە میوە هەیە وایە باشە ئەم هەستیاریە لە چیەوە دروستە بێ یان ئەم هەستیاریە ئەمێنێتەوە بە پێی تەمەن یان تێ ئەپەڕێ و نامێنێ؟ هەندێک جار بە پێی تەمەن تێ ئەپەڕێ زۆربەی کاتەکان یا بە گلوتینە یاخود بە پرۆتینێکە کە لە خواردنا هەیە و لە زۆربەی خواردنەکانیشا دیاری کراوە مەسەلەن عەلی بابایە فستقە گازۆیە هەندێک جار بە شیرە حەساسیەتیان هەیە ئەوانە بە میوەش هەندێکیان بە کێوی بە قۆخ هەبوو بە عەلی بابا بەڵێ هەیانە بە تۆزەکەی هەیە دەستی لە ئەیا دەستی حەساسیەتی هەیە ئەمە هەندێکیان بە پێی زەمەن ئەگۆڕێت بە پێی تەمەنی کە زیاد دەکات بەڵێ هەندێکیان تێپەڕێت بەڵام بەداخەوە نەخێر هەندێکیان تێناپەڕێت. باشە ئێمە چۆن ئەو مناڵانە جیا بکەینەوە کە هەستیاریان هەیە بۆ ئەوەی کە دووبارە نەبێتەوە یان دایک و باوکیان چۆن بزانن بۆ خواردنە یان نیشانەکانی دەرەکەوێت لەسەر نەخۆشەکە هەندێک جار کە هەستیار بێت مناڵەکە تووشی نەخۆشیە بێت تووشی سووربوونەوە ئەبێت توش تایەکی بەرزە بێتەوە یەکسەر تۆ ئەزانی ئەو خواردنەی کە خواردوێتی تووشی هەستیاری بوو یا هەندێک جار غازاتێکی بۆ دروستە بێت بە تایبەت ئەگەر هەستیار بێ بە شیر گلوتین ئین ئەو بە شیر هەستیار بێت لاکتۆز لاکتۆزی پێڵێن سکی با ئەکات و غازاتێکی بۆ دروستە بێت و ئەڵێ ئیتر من ناتوانم هیچی کە بخۆم. ڕاست باشە باشە دکتۆر با من پرسیاری ئەوت لێکەم لێرە لەسەر مێزەکەمان کێکمان هەیە زۆر جوانیشە ڕەنگەکەی وایە حەزتان لێوە شیرینیە خۆن حەزتان لە شیرینیە تۆ فرە نایخۆی کەواتە زۆر نایخوا ئەم مناڵ هەنێ جار مانگی جارێک دوو مانگ جارێک زۆر باشە ئەگەر وابێت باشە دکتۆر شیرینی مناڵ زۆر زۆری حەز لێیە و ڕۆژانەش ئەبینم کە ئەخورێت خۆی تا چەندێک خراپە و تا چەندێک مناڵانمان پارێزین لە زۆر شیرینی خواردن. من ئەڵێم و وتومە و دووبارەش یەکەمەوە هیچ خواردنێک خراپ نییە ئەگەر بە حەدی مامناوەند بخورێت حتا شیرینیش بە تایبەت بۆ مناڵ بەڵام چی شتێک وامان لێکە ئێمە update بکەین لەسەر شیرینی چی شتێک وامان لێکە زیاتر حەزمان بە شیرینی بێت ئەگەر ژەمی بەیانیمان شیرین بێت بە دڵنیاییەوە هەموو ژەمەکە تا ئێوار حەزمان لە شیرینیە بێت بۆ شیرینیت خوارد لە ژەمی بەیانە یەکسەر spike ی هین شەکرەمان بەرزە بێتەوە یعنی ڕێژەی شەکر بەرزە بێتەوە و لە پڕیشدا ئابەزێت کە لە پڕ دابەزی دیسان حەز و لە خواردنی شیرینیە بۆیە دووبارە ئێستا خواردنی چای شیرین بە تایبەت بەیانیان زۆر خراپە باش نییە خواردنی شیرینی لە بەیانیانە زۆر خراپە بۆیە خواردنەکانی کە ئەتوانی بخۆی ئەگەر شیرینیت خوارد بە حەدێکی مامناوەند خواردت ئیعتیادی بێ و عافیەتتان بێ و نۆشی گیانتان بێ بەڵام زۆر تێپەڕی نەخێر. زۆر باشە کەواتە زیتەڵە باسی دووبارە گرنگی نانی بەیانی کردەوە لە بەرەوەی کە وەکو دەستپێکی ڕۆژەکەمانە لە نانی بەیانیا چی بخۆین تەندروستە و پێویستە باسی ئەوەت کرد کە چا بێ شەکر بخۆین چیتر؟ ئەو شتەی کە لە کوردەواری خۆمانا هەیە بخورێت و مناڵ نابێت بە هیچ شێوەیەک چا بخوات. مناڵ نابێ بە هیچ شێوەیەک چا بخوات. بە تایبەتی هەتا پۆلی شەش تا مەسەلەن پۆلی یەک و دووش تەواوەکات هەوڵبەن چای نەیەنێ. چا نەخوات. بەڵێ. باشە کاک دکتۆر لە ژەمەکانا ڕازاندنەوەی سەر خوانەکە تا چەندێک گرنگە بۆ ئەوەی مناڵەکە زیاتر حەزی لە خواردن بێ؟ خۆی بە دڵنیای ئەمەش ئەمە فەنێکە لە فەنەکان هەندێک جار مناڵ میوەیەکی بۆ دروستەکەی لە شێوەی ئاژەڵێکە حەزی لەو ئاژەڵەیە میوەکەی لەو شێوەی ئاژەڵا بۆی دروستەکە یا سێوێکە خوا بە نەخش بۆی دانێ. یاخود ئەمە وەکو چارەسەرێک بەکاریەت بۆ ئەو مناڵانەی کە هەنێ خواردن ناخۆن وەکو ئەم کە باینجان ناخوا. بە دڵنیایەوە قسەکەت زۆر تەواوە نەخشاندنی خواردن و نەخشاندنی میوە زۆر زۆر گرنگە حەتا دانانی خواردن لەسەر سفرەوەش زۆر زۆر گرنگە بۆ مناڵ ئەجا بەداخەوە ئێمە مناڵمان کە ئەکەوێتە خواردن دایکەکە دایناوە بەستوێتیەوە لەسەر کورسیەک دەستیشی بەستوەتەوە هینێکی بۆ داناوە بە زۆر ئەیکا بەدەمێ ئەڵێ دکتۆر خواردن ناخوات ئەمە هەڵەیە ئەبێ ئیلا بەدەستی خۆی خواردن بخوات کە بەدەستی خۆی خواردن بخوات دوو برنج سێ دەنک برنج بخوا دە ئەوەنە لەوە باشترە کە بە پێنج کەوچکی بیتە بە هیچ شێوەیەک زەخت نابێت لە مناڵ بکرێ بۆ خواردن بە هیچ شێوەیەک یعنی ئەوە نییە بڵێ من زەختەکەم لە مناڵە گوناحە خۆی عقلی نیە بەشێ بە هەموو شێوەکان عقلی لە من و تۆ باشتر ئیشەکە خواردنی خۆی خوا ئەگەر برسی بێت لە کونی ماری یعنی لە سوچی خانوەکەش ئابێت خواردن دەرێنێت و ئەیخوات ئەگەر برسی بێت بەڵام برسی نەبوو تۆ بە زۆر یاتێ ئەو کاتە خەلەل لە مەعیدەیا دروست دەکەی مەسەن هەندێک جار خواردنی زۆری ئەیتێ لێ بکەی کە حەزی لەو خواردنە نەمێنێت. بالضبط حەزی پێ نامێنێت ئەگەر تۆ خواردنێک زۆر بەدەم بکە بەدەم مناڵەکەتەوە دوای مدێک حەزی لەو خواردنە نامێنێت ئەگەر سەرنج بەی زۆریان ئەڵێ دکتۆر جاران سوپ مەیایە بە مەزبوطی ئەی خوارد ئێستا سوپی ئێمە ئاواکە ئاواکە تەمەنێکی کەمی هەیە دوانزە یعنی دوانزە مانگە بۆیە زۆر خواردن بە مناڵ و زۆر پێیانی زۆر هەڵەیە چونکە گەدەی ئەویش تەحەمولی کەمەکات ئێمە بەداخەوە کە دەستەکەین بە خواردن بە مناڵمان لە شەش مانگی یەکەمە کە دەستەکەین بە خواردن حەزەکەین قاپێکی ئاوا تەواو کات دەی بە مەرجێک یعنی یاساکان ئەڵێن ئەبێ یەک کەوچکی چێشت یا کەوچکی زەڵاتە دەست پێ بکەیتەوە خواردن بە کەوچکی زەڵاتە بە هەفتەیەک دوایە بیکەی بە کەوچکی چێشت دوایە بیکەی بە دوو کەوچک دوای دوای مدەیەک دوای مانگێک وەکو خۆمان سێریان بکەین بە دڵنیاییەوە نابێت بەڵام خواردن بخەیتە بەردەم مناڵ پیسی کات خۆی پیس کات ئەوە یەکسانە بە تەندروستی. زۆر باشە کەواتە لە ڤیستیڤاڵی تامە کە ئەمڕۆ مناڵەکان لەگەڵ خێزانەکانیانە خواردن تامەکەن ئاساییە کە پیسیش بن. بەلاتەوە زۆر ئاساییە. زۆر باشە. تەوەر پرسیاری تر هەیە یا من پرسیار بکەم؟ زیتەڵا کاتمان تەواو بوو ئەگەر پرسیارت هەیە وەکو کۆتا پرسیار بیکە. وەڵا کاک دکتۆر کۆتا پرسیار ئەمەوێ بکەم. زۆر لە مناڵەکان ئەبینین ئالوودەی مۆبایل و تابلێت و ئایپاد بوون. بەهۆی ئەمەوە وایان لاتوو خواردنیش ناخۆن وایە؟ باشە کاریگەری ئەم نەخواردنە یان کاریگەری ئەم ئالوودەی تابلێت و ئایپاد و مۆبایلە چییە لەسەر مناڵان ئەمەوێ بۆیان ڕوونکەیتەوە. خۆی لە ڕاستی ئەمە بە دکتۆری نەفسی وەڵام باتەوە ئەمە چونکە پەیوەندیدارە بەوە بەڵام وەکو زانیاریەک بە گشتی بە دڵنیاییەوە بەکارهێنانی ئایپاد و لاپتۆپ و مۆبایل بۆ چاو زیانی هەیە بە تایبەتی چاوی ئەوان چونکە تەرکیزێکی زۆر یەجگار زۆر ئەکەنە سەر ئایپادەکە زۆر بەکاری نێنن باشترە وەک زۆرشی بەکاریان هێنا عادەتەن کاریگەری بێت لەسەر هۆرمۆنەکانیان و کاریگەر بێت لەسەر خەویشیان و خەویشیان تێکەچێت بۆیە زۆر بەکاری نێنن بەڵام من هینێکم هەیە حەزەکەم لە بەرنامەی ئێوە بگات بە هەموو ئەو کەسانەی کە دوور بە یعنی خوانەخواستە نەخۆشی شێرپەنجەیان هەیە ئێمە ئەتوانین بەبێ مقابل بەبێ بەرامبەر هەتا ئەخیری تەمەنیان بە تایبەت ئەو مناڵە ئازیزانەی کە توش بوون کە ئینشاڵا دوور بێت لە هەموو ماڵ و عایلەیەک ئێمە وەکو ستاف وەکو نەخۆشخانە. بە هەموو شێوەیەک بەبێ بەرامبەر لە خزمەتیان نابین تا ئەخیری تەمەنیان، ئەوانەی کە نەخۆشخانەی هیوان لە خۆشی شێرپەنجەیان هەیە و حتا ئەوانەشی کە زەرعیان کردووە، زەرعی گورچیلەیە، زەرعی جگەرە، زەرعی ئەنواعی زەرعیان کردو، ئەوانەش بینینیان بەبێ بەرامبەرە بە هەموو شێوەکان، ئێمە لە خزمەتیان ئەبین و ئەتوانن بێن چارەیەکی خۆراکی باشیان بۆ بکەین. دەست خۆش، ئەوە شتێکی زۆر زۆر باش بوو، بەو هیوایەم کە مناڵانی ئازیز سوودتان لێ بینێن و بەو هیوایەم کە کەسیش نەخۆش نەکەوێت. ان شاء الله. دەست خۆش بێ، سپاس دکتۆر هەڵگورد عەلی پسپۆڕی زانستی خۆراک کە ئەمڕۆ لەگەڵمانا بوو. سپاس بۆ ئێوەش ئازیزان، ئەتوانن ئێستە خواردنەکانتان بخۆن. ئازیزانی هاوڕێمان دڵخۆش بووین کە لە ڤیستیڤاڵی تام لەگەڵتانا بووین. ڤیستیڤاڵی تام ئەمڕۆ تا کاژمێر دەی شەو بەردەوامە بێ و من و زیتەڵەش لێرەین، ئەگەر بێت و سەردانی ئێرە بکەین ئێمەش ئەبینن. ڕۆژێکی خۆش، خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.